پشیلە بۆ کوێ بکەمە دەرەوە؟ بیکەرە دەرەوە پشیلە بێ و سەگە لە ماڵەوە. وەڵڵا پشیلە نابەمە دەرەوە. ئارە لەگەڵ تۆ ماڵەمە پشیلە بکەرە دەرەوە. نایبەم. لەگەڵ ئەبێ سەگەکەی تۆ بچێتە دەرەوە. وەڵ نایگیتە دەرەوە. نەخێر نایکەمە دەرەوە. هیچ نە هیچی تێ ناچێ ها پشتە ملی ئەگرم و خۆم ئەیکەمە دەرەوانێ. یەکسەر منیش هێشتم تۆ پشتە ملی بگری. ئەی بینیت ئەگەر هێشتمەوە پشیلە ئەم شۆ لەم ماڵە. نەخێر ئەبێ سەگەکەی تۆ بچێتە دەرەوە. وەڵڵاهی ئەو سەگە بێت لەم ماڵە ناچێت. سەگی تۆ لە ماڵا چێتە دەرەوە پشیلە من ناچێتە دەرەوە. ئەشی بینیت. وتم ناچێت. ئێ ناچێت. ئەگەر نەچێتە دەرەوە نەخێر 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 وەڵا دایکە. بڕۆ بابا. والله کردە بە کەڵەکە لە ماڵە ئەم پشیلە ئەوە چییە؟ چی دوانە بابا بۆ با یەک دەقە بەرم وەڵڵا بە پشیلە یەک دەقە یەک دەقە کوڕم زۆرم بۆ ئەکەی ئەو شتێک کچم. ئەڵێ بێ پشیلەکە لە ماڵە بچێتە دەرەوە سەگەکەی ئەو بێتە ژوورەوە سەگە ناش. ئەبێ ئەو سەگە لە ماڵە بێت و پشیلە ئەو بۆ دەرەوە. برۆ تۆزێک عاقل بن مەچنە سەر باوکە کارەکەتان ئەوە خۆش بێن وەکو ئەو لای خۆم سەیرتانەکەم بۆی وا باوکتانم ئەزانی چۆن من یەک پرسیار لە تۆ ئەکەم. بەڵێ. سەگ مهمترە یا ئینسان؟ نازانم وەڵا. ئەها ها کچم پشیلە مهمترە یا ئینسان؟ ڕۆڵە خۆ من ناڵێمەوە ڕقتان لە حەیوانات بێ بەڵام ئەبێ وای لێ بکەن مەقسەد لەگەڵ ئەوانە بگونجێن ئێمە هاوکاریان بکەین ئێوە شەرتانە لەسەر سەگ و پشیلە ها ئاوا لە ژیان گەیشتون ڕۆڵە ئێستاش هەیە لە دەرەوە بە قورعان نان نییە بیخوا خەڵکە نازم لەسەر مەقەبا ئەخەوێت هەیە تیکەی نانی ئێواری بێتەوە ماڵ و مناڵەکەی ئێوەش لەسەر پشیلە و سەگ شەرتانە؟ ئەخ ئەو ڕۆژە وەڵا فەقیرێک هات وتم باوکە یارمەتی منتی پێویست ناکە ئیهمالی ئێ باوکتان بێعاقڵە بەوە نییە ئاغا ئەزانی چۆن من ئێوەم خۆشەوێ کوڕم ئەزانم ئێوەش وەکو مامی خۆتان سەیری من ئەکەن بەڵام واز لەو شتانە بهێنن کوڕی من سەگ و پشیلە چی ئاوا خۆتان لەگەڵیا بگونجێن خۆ من ناڵێم ڕقتان لێی بێ لەگەڵیا بگونجێن با هاوڕێی ئەوان بین با ئەوان هاوڕێی ئێمە بێ هەر ئەوەنە کوڕم یعنی تۆ نازانم تۆ لە مەکتەب چیان فێر کردوویت؟ ئاخر دەم وەڵای من سەگم خۆشەوێ من هەموو جار باوکم ئەڵێ سەگەت لە خۆتان خۆشتر بێ تمیش ئەو سەگەم خۆشەوێ نامەوێ لە ماڵێ بچێت دەرەوە. ئێ باشە کوڕم خۆ من ناڵێم ڕقتان لێی بێ بەڵام مەیکەن بە هەرا با دایکتان خەفەت نەخوا دایکتان زۆر ژنی چاکە بەخوا خۆ ئێوە لە مەکتەب ئەخوێنن و ئەبێ بەعزە عیلم و مەعریفەیەک هەیە بیزانن وەکو خۆم. بۆ تۆ شادی چی وەیە مامە ڕەشە؟ شەهادە؟ بەڵێ. من خەریکی سەناعەم قسمی زانکۆ کورە ڕۆڵە شەهادەی چی و شتی چی کچەکەم من نەگبەتی و نەبوونی دەردەسەری ئەو خەڵکە من شەهادەکەی منە لەوەتەی بیرمە من خۆم و باو و باپیرم هەر بە دوای هینەوە ڕۆشتین خزمەتکاریەوە کوڕم دە تۆزێ وش عاقڵ بن های وەڵی زۆر ئەوە زریکەی ئاغا هەرگیز خوا لەوانەیە خۆی پیس کردبێت. نا نا مەقسەدم یەعنی غەڵەت تێ نەگەی چای ڕشتبێ بە خۆیا بێ من چ پاکی کەمەوە ئیتر عەقسەکەمان ئاوایە عاقڵ بن. مامە ڕەشە تەواو پشیلەکەش دەرەوە. کوڕەکەم دوای سەگێک مەکەوە دوای پشیلەیەک مەکەوە. بەسەر چاو. ئەبێت ئینسان یەعنی ئەو ڕێزە دروست کا بۆ خۆی. ئاخر خەڵک هەیە لە برسان بردووە تۆ دانیشتووی سەگەم بۆ بەخێوەکەی. کوڕی قیمزە لە سەگەمە پشیلە میاو ئاخر چی لە میاو بکەم؟ ئەها با بچمە لای باوکتانەوە. عاقڵ بن تەواو تەواو وەعد. ئەڵێم جواب بگرە بۆ قورعانە بەڵام نازانم بە خزمەتکارەوە لێرە ئیشەکە بەس وەڵا یەک شتی پێڵم لای باوکم باسی ناکەیت وەڵی لەو باوکم عاقڵترە.